تەمەن. ئەی تەمەنی پڕ ئەسرینم، ئەڕۆی ئاور نادەیتەوە، لەگەڵ هەموو هەنگاوێک تا لە عومری من نەسڕیتەوە. خۆزگە منیش وەک پەپولە گشتە منم وەرزێک بوایە، دوور لە خەم و تاڵی ژیان تەنیا گوڵم بناسیایە. ڕێگام سەودای تەنیاییە و کەسێک نایە بۆ سەردانم، ئیتر چی بکەم لەم تەمەنە کە لە هەمووی پەشیمانم. لە گریانی مناڵیما پێکەنینم بە خەمە هات، کەچی هەستا خەم دەریایە و بۆ کەنارم شەپۆلە دات. لە سەد جارە تەنیا جارێ زەردەخەنە دێتە میوان، وەک سێبەری لای ئێوارەی خۆرنشینی دار ئەرخەوان. ئەی هاوڕێیان، چاوم نوقمی نیگارێکی پڕبەهارە، تاسەم وەری بەڵام هێشتا خۆشەویستیم هەر بێدارە. ئێستاش گەڵای عومری گەنجیم وەکو پاییز هەڵوەریوە، کێ وەکو من تەم و خومار پەنجەرەکەی داپۆشیوە.